السلام علیکم ورحمة الله وبرکاته. ناوم هاوکار جەوهەر قادرە لە هەولێر دانیشتوی شاری هەولێرم لە بەشی ISE لە کولیە پۆلیتەکنیک تەمەنم 20 ساڵە. ڕاستی ئاستم زۆر خراپ بوو لە تێستە چار سەعاتیەکە لە ماوەی سێ سەعات و نیو لاپەڕەک و نیوم لەبەر کرد، بەڵام ئێستا الحەمدللە لە فەزل و گەورەی خوای گەورە لە ماوەی دە دەقە ئەتوانم هەشت دێڕ لەبەر بکەم و بۆ بیر بڵاوی بیر زۆر زۆر بیر بڵاو بووم. تەنانەت بە بیرم دێ لە سەفی 12 بووم لە وزاری لە ئیمتحان بیرکاری بووم، داڵغەم لێدا بوو ڕۆیشت بوو بۆ ماوەی زۆر کە بە خۆم هاتمەوە هەستم کرد پێنج دقە زیاتر لە ماوەی دقەش بوو ئاگەم لە خۆم نەمابوو. بەڵام ئێستا الحەمدللە تەرکیزم زۆر زۆر باشتر بووە لە دەرسەکان و تەنانەت لە کولیەش زۆر ئاگادارم کە مامۆستا تێڵێ. لەو کۆرسەی ئاشنا بووم بە زۆر خواردن و بە زۆر ڤیتامینات و مەڵتی ڤیتامین و ئەو شتانە. لە کۆرسە ڤیتامین و شتیوەمان زۆر زۆر وەرگرتووە لە ڕووی ڤیتامین دی و کالیسیۆم و زۆر نوع ڤیتامین دیکە و ئەتوانم بڵێم وات لێکا خەوت ڕێک بی، تەرکیزت زیاد بکە، توانای لەبەرکردن تا گۆڕی، مێشکت بەهێزترەکە و باوەڕ بەخۆبوون و لە دەرس لەبەرکردن و لە تەرکیزکردن و لە بابەتەکاندا زۆر زیادەکە. ڕاستەکەی لە ڕووی باوەڕ بەخۆبوونەوە پێش ئەو خولە لەبەر ئەوەی کە تو ئەو زانیاریانە و ئەو علمە لە مێشکدا نییە بتانی کە کات ڕێکخستنێک لۆ خۆت بکەی یان بتانی بە ڕێگایەکی ئاسان علمێک کە بتەوێ فێری ببی، لەوانەیە علمێک بتەوێ فێر ببی لە ماوەی چەند ڕۆژ چەند مانگ بتەوێ بتانی فێری بی، لەوانەیە جاروی ساڵێکیش بخایەنی. بەس تو ئەگەر هاتی بەشداری ئەو خولت کرد ئەتوانی لە ماوەیەکی زۆر کەمدا زۆر کەمدا بتانی ئەم زانیاریە و ئەو علمێکە ئەتەوێ فێری ببی، بتانی کات لە خۆت ڕێک بخەی، مێشکت لە خۆت بیکەیە فایل فایل، هەر کاتێک بتەوێ هەر علمێک بتەوێ بێخێنا و ئەو فایلانە کەتەوێ بەگشتی واتە بیربڵاو نەبی، فایلەکان هەموو تێکەر نەبی، بتانی هەموو ڕێک بێخی لە خۆت، کاتەکانی ڕێک بێخی، زۆر باسانێت توانی ئەو شتانە ئەنجام بدەیت. خێرێکی زۆر زۆرم دیتوە لەو مامۆستا بەڕێزانە بە تایبەتی هەمویان، چکە ناتوانم یەکەکیان بە تایبەتی دیاریکەم. وەکو بڵێم شتێک وایە چار کەس بتوانن بەردێک هەڵبگرن، یەکێک لەو چار کەسە دەستەکەی لێ بەردا بەردەکە ئەگەری هەیە بەربیتەوە. ئەو کۆرسەش وایە، ناتوانم بڵێم ئەو مامۆستا لەوەی باشترەوە، هەر کەسە و جێی خۆی هەیە و تایبەتی خۆی هەیە لەو کۆرسەدا. هەر کەسێک دەستبەرداری هەر ئەندامێک مامۆستایەک دەستبەرداری ئەم کۆرسە بێ، ڕەنگە کەلێن و بۆشایەکی زۆر لە بەو کۆرسە دروست بکە. لێ ئەرێم هەمویان پێکەوە ستافێکیان دروست کردووە بتوانن لە کۆتاییدا کوردستان بەرەو پێش بن و خەڵکیش سوودێکی زۆر زۆر لەو مامۆستایانە ئەبینی. یا ڕەبی خوای گەورە جەزای بەخێریان بداتەوە، خوای گەورە سەرفراز و بەختەوەریان بکە.